منداڵانی کارو خیابانی پەڵەیەکی دیکەی شەرمەزاری بە داوێنی کۆماری ئیسلامیەوە. ڕۆژی سێشەممە 23 مانگی جۆزەردان و ڕۆژێک دوای ڕۆژی جیهانی خەبات لە دژی کاری منداڵان لە وەزارەتی تەعاون کارو ڕەفاهی ڕژیم لە تاران چوارەمین جەلەسەی بەناو شۆرەی ڕێکخستنی منداڵانی کارو خیابانی بەڕێوەچوو. لەم کۆبوونەوەیەداکە کۆمەڵێک لە کاربدەستانی ئەو وەزارەتە و کەسانی دیکە بە ناوی نوێنەری ناوەندەکانی دفاع لە مافی منداڵان ئامادە بوون ڕاگەیەندرا 136 هەزار منداڵی بێبەش لە خوێندن لە ئێراندا شناسایی کراون. لەم جەلەسەیەدا ئەحمەد مەیدەری جێگری ڕەفاهی کۆمەڵایەتی ئەو وەزارەتخانەیە هۆکاری بوونی ئەو ژمارە زۆرە لە منداڵانی بێبەش لە خوێندنی دروستبوونی حاشیەی شاری دەتا 12 ملیۆن لە وڵات و گۆڕانی جەمعیەتی شار ناوبردوو وتی ئەم بابەتە کۆمەڵێک ئاسەواری لە وڵاتدا بە شوێنەوە بووە. ئەو وتی لە کۆتاییدا دوای 8 ساڵ ڕاوەستان لە ساڵی 95دا دەوڵەتی تەدبیر کەوتە بیری ڕێکخستنی منداڵانی کار و خیابانیکە بە یارمەتی وەزارەتی ئامۆزش و پەروەرش ئەوان بناسێننەوە تا وێنایەکی ڕوون لە هۆکاری نەچوونە قوتابخانەیان بدرێت بەدەستەوە. ئەم کاربەدەستەی وەزارەتی کاری ڕژیم نەیوتکە دوای ناسینەوە و وێناکردنی ڕوون دەوڵەت چە بەرنامەیەکی بۆ ڕزگاربوونی ئەو منداڵانە لە ژیانێکی دژوارکە ڕژیمی سەرمایەداری ئیسلامی بۆی فەراهەم کردوون دەبێت. نەیوت ئەم 136 هەزار منداڵێکە وەزارەتی ئامۆزش و پەروەرشی ڕژیم کۆدی ملی ناوەتە ئیختیاریانەوە تەنیا بەشێکی کەم لەو منداڵانەیەکە بەهۆی بارودۆخی نابسامانی ئابووری بنەماڵەکانیانەوە ناچار بە دەست هەڵگرتن لە خوێندن و ڕوولەکارکردن لە ئاستی شاری تاراندا بوون. نەیوت ئەم ئامارە ئەو بە ملیۆن منداڵە ناگرێتەوە کە لە ئاستی سەرتاسەریدا لە سایەی نزامی ئیسلامدا قەت ڕۆژێک چوونە قوتابخانەیان بەخۆیانەوە نەبینیوە. شاملی ئەو سەدان هەزار منداڵە کۆچبەرە نابێت کە کۆدی ملی ئەم نیزامەیان نییە تا هیچ ئیدارە و وەزارەتخانەیەک لێیان باخەبەر بێت. کۆماری ئیسلامی بۆ لابردنی گرفتی منداڵانی کار نەتەنیا تا ئێستا کارێکی ئەنجام نەداوە بەڵکو ساڵانێکە بۆ بەلاڕێدابردنی ڕایگشتی بەدانی ئامار و ئەرقامی ناڕوون و درۆینا ژمارەی منداڵانی کار و خیابانی گەلێک کەمتر لەوەی هەیە نیشان ئەدات. لەگەڵ ئەوەدا بوونی دیاردەی منداڵانی کار لە ئێران بە لێکدانەوە و هۆکاری بەلاڕێدابەری وەکو پەرەسەندنی حاشیەنشینی و گۆڕانی جەمعیەتی شاری تەوزیح ئەدەن و ڕوون دەکەنەوە. ساڵانێکە ڕاگەیەندرا و کاربدەستانی ڕژیم ئەم منداڵە بێبەشانە بەهەتی و بێسەرپەرست دەناسێنن و بە تاوانبارکردنیان بە هەبوونی پێشینەی گزیکاری ئەوان دەبەستێتەوە بە کرداری باندە مافیایەکانەوە. بەرپرسانی ڕژیم ساڵانێکە زۆربەی ئەم منداڵانە سەربە و بنەماڵانە دەناسێنن کە کەسوکار یان گیرۆدەی مادەی هۆشبەرن یان لە باشترین حاڵتدا بنەماڵی ئەو منداڵانە خەتابار دەکات کە گویا بەخاتری تەماح و زێدەخوازی منداڵەکان یان وادار بە کارکردن دەکەن. سازمانی ئامار و سەرژمێری کۆماری ئیسلامی بێشەرمانە ڕایگەیاندبوو کە 30 لەسەدی ئەم منداڵانە خاوەنی پێشینەی مەحکومیەتن لە بێدادگاییەکانی ڕژیمی ئیسلامیدا و 40 لەسەدیشیان خاوەنی کەسوکاری کەمسەواد و نەخوێندەوارن. ئەوەیە لێکدانەوە و هەڵسەنگاندنی دەوڵەت لەم دیاردە شەرماوەرەی نزامی سەرمایەداری. کۆماری ئیسلامی تا ئێستا نەتەنیا هەنگاوێکی جددی بۆ لابردنی گرفتی منداڵان ئەنجام نەداوە بەڵکو هەڵسوڕاوان و ئەو ناوەندانەش کە دفاع لە مافەکانی منداڵان دەکەن لەژێر هەڕەشەی بەدواداچوون و زیندان و ئەشکەنجەدان. هەر ئێستا ژمارەیەک لە هەڵسوڕاوان لەبەر دفاع لە مافی منداڵان لە زیندانەکانی ڕژیمدان. بەپێی ئەو ئامارانەی لەلایەن ناوەندە سەربەخۆکانی لایەنگری مافەکانی منداڵانی کارەوە دراون ژمارەی ئەو منداڵانە بە زیاتر لە 8 ملیۆن کەس بەراورد دەکرێت. زۆربەی ئەم منداڵانەکە لە تەمەنی 5 تا 15 ساڵیدان منداڵی ئەو بنەماڵە کرێکار و زەحمەتکێشانەن کە بەهۆی هەژاری و بێکاری کەسوکاریانەوە و بۆ یارمەتیدانی بنەماڵەکانیان ناچارن بە جێگەی یاری و چوون بۆ قوتابخانە و خەریکی فێربوون و گەشەدان بە تواناییەکانیان بن کە مافی سروشتی هەر منداڵێکە
خریکی کاری دجوار و طاقت پروکین دبنو نمامی تمنیان لجر باری کرده دپروکیت. ناچارن شو روش لمیدان و شقامکانی شارکان خریکی باربری خاوین کردنوی شوشه محشینکان، فروشتنی سیگار، دست مال کاغذی، کیسه نایلونو بنشت بن تا پولیگ بو تیر کردنی زیگی خویان بدست بینن. لدوزق اگداک کوماری اسلامی بو او نو نمانمانی بدی هیناوا، گلیگ لوانشی کتناند خاونی کدی ملی اسلام نو، لولات اگداد جن که خاونی سرچاوی زوری نو تو گازو سرچاوی دیکی سروشتیا، خواردنی روزانه ان لشوینکانی کو کردنوی زبلو خول دابیندکن. اما پلایکی شرمزار ایدی که یا بداوینی ام رژیم دجه انسانیه وا. جیانو دستبر کردنی خوراک لشوینی کو کردنوی زبلی شارکان مترسی اکی زور دخات سر سلامتی او منداله ببشانه. بپی راپورتی یکی گل ناوندکانی سر بر رژیم لطوی جنوی اگده کل لباره 600 مندالی کو کروی زبل کراوا زیات لپنجال سدیان لناوندکانی کو کردنوی زبلو زبل دانکان داده جین. ام راپورتانا هر وها باس لبونی آسواری برینی سرچاو گرتو لپیودانی میشو مگزو میروی دیکی سر زبلکان لکاتی خوی ام مندالان بجستیان ودکاتو باسی بلاو بونوی نخوشیکانی وکو تاعون، تیفوز، پجمین، هپاتیتو آید زی کردوا. دیارده مندالانی کارو خیابانی یکیگ لدیارده باوکانی نظامی سرمایه داری لزوربی ولاتان دا. ام کویلچ گولانا لبه بشترین و بی مافترین تویجی کوملگان. هر زانترین هیزی کارن که وحشیانه للایان سرمایه دارانی دل رقوا دچو سندرینه و. اوان هم للایان هیز بکری گیراوکانی رژیم وو هم للایان کسانی مندال آزارو بی اخلاق و سوکایتیان پیدا کرد. بلام هیزی دفاع لخویانیان نیا. بگمان آسوار نرین یکانی روحی و جستی امستمو چو سندنویا، بو همیشه بسر جیانی اوانوا دمینه توا. او بارو دوخ دوزخیه که کوماری اسلامی بو یعنی درست کردوا. دابین بونی سرپناو خوراکو پوشاک بو مندالانی کارو خیابانی دبه ارکو اولویتی هر دولته گبید. دابین کردنی هزینکانی جیانی ام مندالانا لسال دا بو کوماری اسلامی کم تل دابین کردنی هزینه مانگی کی حزب الله لبنانکا رژیم لوانی دریغ دکات. ام بارو دو خده به بگرد رید. بلا مندالان خویا ناتوانن ام کارب کن. گورینی ام بارو دو خا لگروی خباتی که یک گرتوانه جماوری خلکی دایا بو رخاندنی ام رژیم دژ بشری و سرمایه داریا اسلامیه.